تەوی ڕۆژا ئالۆز و خراپ گۆ ڕۆژاوایی کوردستانی تێدەدژی وڵاتی گازنین خۆ لەسەر زەحمەتبوونا پەیداکردنا ئالاوێن ژیانێ دەکەن و ئەگەر پەیدا ببن دەیبێ تەمەنێکی پر بوها بە ئۆدێ دەما داویدا مادەیە شەکر ژ تەواهەیە بازاڕین ڕۆژاوایی کوردستانی هاتیە قوتکردن و ئەگەر وەرە دیتن دێ کیلوا شەکر بگهێژە بێتری 500 لیرەی سووری و بهنە وڵاتیان ڕۆژئاوا لەسەر بەهابوون و تەنەبوونا ئالاوێن ژیانی چکایە بێگو تەنها ڕێڤەبەریا خۆسەری چارەسەریەکە ژڤێ پرسەگرێک هەمەزنرە ببینە و ئیدی وڵاتی لەسەر ژیانە خوا و کریارن گۆدەدەرحەقێ وان دەپێکتێن نەڕازینە باژارن گۆزەراژە قوتکردنە ئالاوێن ژیانێ دیتنە و بەتایبەتی شەکر باژارن قامشلۆ دێرکێ و گرکێلەگەیە گو ئەف هەفتەیەکە لە هەرسێ باژاران پەیدا نابا و ئەندامین تەموینێ دەبێژن گۆژبەر دۆرپێچی هەموو ڕێهاتنە گرتن و بازرگانی ژێژ ئالیە خۆ بە دەبێژن گۆ شەکر قوتبوویە لە هێلەکە دنجی وڵاتی بازرگانیان بە تەنەبوونا شەکر لە بازاران تاوانبار دەکەن و دەبێژن گۆ لە جەم بازرگانیان شەکر ئێڤەشارتی هەیە و ناخوازن دەرخن داگۆ بە تەمەنێکی بوها بفرۆشن و لەسەر ڤێ پرسەگرێکێ وڵاتی ژ دەستەیا تەموینێ خۆستن گۆ پرسەگرێکێ بلەس چارەسەر بکەن و زەختێ لە بازرگانیان ژێ بکەن داگۆ ئالاوێن ژیانی یێن لە جەم وان یەن بە شارتی دەرخن هێژایی گۆتنەیە گۆبەری دەمێکێژی شەکر لە بازاران هاتە قوتکردن لێوێ دەمێ ڕێخستنا داعشەیە تەرۆر هاتە تاوانبارکردن دەما دەترەمبێنن بارکری شەکر لە باژارێ تێل تەمرێ تەقاندن لێڤێ جارێ کیل بەر ڤێ پرسەگرێکێ بەرپرسە نەخاسم گۆ داعشێ دووری ناوچەین کوردی کەتیە